سەرۆکی پەرلەمانی کوردستان دوای ئەوەی ڕۆژی دووشەممە بە سەردانێکی فەرمی گەیشتە ئەڵمانیا، ڕۆژی پێنجشەممە سەردانی پەرلەمانی ئەو وڵاتەی کرد لە بەرلینی پایتەخت و لەلایەن کلاودیا ڕۆت جێگری سەرۆکی پەرلەمانی ئەڵمانیا پێشوازی لێکرا. دوای کۆبوونەوەکەیان جێگری سەرۆکی پەرلەمانی ئەڵمانیا جارێشتر نیگەرانی خۆی نیشاندا سەبارەت بەو ڕێگریانەی لە سەرۆکی پەرلەمان کرا لە مانگی ئۆکتۆبەری 2015. شەڕی داعش و هاوکاریەکانی ئەڵمانیا بۆ پێشمەرگە بەشێشتری کۆبنەوەکە بوو. ئەمڕۆ وەک سەرۆکی شەرعی پەرلەمانی کوردستان پێشوازیمان کرد لە دکتۆر یوسف محەممەد و هیوادارین جارێکی دیکە بتوانێت ئەرکەکانی خۆی جێبەجێ بکات. ئێمە لە کۆبنەوەکەماندا باسمان لە دۆخی ئێزدیەکان و مەسیحیەکان کرد، چۆنێتی گەڕانەوەیان بۆ ناوچەکانی خۆیان. پەیمانماندا پشتگیریەکانمان بەردەوام بێت و هاوکاریەکان نەک تەنیا لە هەولێر بەڵکو بە شێوەیەکی یەکسان بەسەر سلێمانی و کەرکووک و سنجار و ناوچەکانی دیکەدا دابەش بکرێت. سەرۆکی پەرلەمانی کوردستانیش دوای کۆبوونەوەکە ڕایگەیاند سوپاسی هاوکاریەکانی ئەڵمانیایان کردووە بۆ هەرێمی کوردستان و داوایان کردووە ئەوانیش وەک پەرلەمانی ئەڵمانیا بەدواداچوون بکەن کە ئەو چەکانە بۆ ململانەی ناوخۆی بەکار نەهێنرێت. هاوکات تاوتوێی دۆسی ئێزیدیەکان و مەسیحیەکانیان کردووە. پێکەوە هاوکار بین، چاودێریەوە بکەین، چەک لە ململانەی ناوخۆییەکان بەکارنێ، بۆ لێدان لە مەدەنیەکان بەکارنێ، بەڵکو ئەو چەکانە تەنها بۆ پاراستنی هەرێمی کوردستان بەکار بێت و وابکەین سەقامگیریەکی دوورمەودا لە هەرێمی کوردستان دروست بێ، دیموکراسی لە هەرێمی کوردستان زیاتر جێبگرێ بە ئاراستەی ئەوەی کە پەرلەمان بتوانێت بە ڕۆڵی ڕاستەقینەی خۆی هەستێەوە ئەوانیش بە تەواوەتی هەموو پشتگیریەکی خۆیان بۆ پەرلەمانی کوردستان خسەڕوو. سەرۆکی پەرلەمانی کوردستان لە دوای پەکخستنی پەرلەمانەوە لە ئۆکتۆبەری 2015 ئەوە دووەم جارە سەردانی ئەڵمانیا دەکات و لەم سەردانشدا دلێرماوەتی جێگری سەرۆکی فراکسیۆنی یەکێتی یاوەری سەرۆکی پەرلەمان دەکات. کەیوان چۆمانی NRT ئەڵمانیا.